جامەزا چشکە و هەرو غەریب گیا و ئەنگیان چش پەنەمی و ئەو ئەمانی هەر کاڵ و شڕیحان کەسەکەمی گیان دڕی بەری و ئەو ئەمانی ئەنجاش کە سازی زێش باوانمی گیانجە دووروە و ڵاو هاتبوو ئەی خەرمانە و خەومات باوانگیانی دەرمشک و ڵاو هاتبوو ئیدەی تۆ دوور و ویم دوور واڵی گیانی دەروی ماوە دووری بوو بەینێ بە و ئەسمی کەسەکەمی گیان بە گوڵەچی نووری ئیدەی غەریب مەڕۆ گیان غەریب گیا و ئەنتخوا ماڵمەری وەنی ئیدای نەڕانە و کەت کەسەکەمی تخوا سەر بنمە و بەوەنی اینجا عێراق و ئیران باوانگیانی تخواتی خەشا و ئەنێوەنی منجە تۆ بڕیام غەریب گیا و ئەندەیا جەبژە و ئەنێوەنی ئیجا پردەکی بە و ئەسوو کەسەکەمی گیان بەتاڵە و بەوەنی ئیجا ومەوەلا و ئەو تو واڵی گیانی خواریاگە و وەنی اینجاری و ماکەوتێن کەسەکەمی گیان وڵاتێن ناو ئەسەوز ئیتاگنمی وێی و باوانگیانی دەچنووردا و لەوز اینجا تەلەفۆنیت کرد باوانگیانی دەپەیچیشیت چێڕیا و ئیچی تووقەتیت کرد باوانگیانی چی ئومیدیت بیڕیا و ئاخ من جارێ وتر باوانگیانی خوامرمنە و ئیتا سەیرانێ وێ باوانگیانی دەیوەتەنیم کەوردێ و اینجا زیام قەڵیتی باوانگیانی گیان پیویام کەوت ماوەڵاو ئیتر کردم سەیر و کەسەکەمی گیان سپاو گورە و
جعفر ساماوي باوان جاني يطخوا حالي حو إيواتم غريب كسكمي جانا ما في رو يترن فريسي غريب جاون خواجة كامو اي غريبانني يا والي جاني جيجلكو بوكو اي غريب رولي وني والي جاني دايبرياني جواتو